مامۆستای ئاینی وتی حەڵاڵە ڕاست ناکات، مامۆستای ئاینی خواردی غەڵەتە، تاوانبار و حەرام خۆرە، چونکە خوا هەموو شتێکی پیسی حەرام کردووە. کەواتە ئاگادار بە، لە خوا بترسە. دیاردەیەکی حەرام لەناو ئێمەدا زۆر بەربڵاو بۆتەوە، بەداخەوە گەنجەکان و بەتەمەنەکان تووشی ئەم تاوانە دەبن ڕۆژانە، ئەویش خواردنی جگەرەیە، نێرگەلە، vape، کە ئێستا پەیا بۆ بە حساب ئەم vape ە لە جگەرە باشترە. ئایا ئەمانە حەڵاڵن یا حەرامن؟ خوای گەورەو میهرەبان لە قورئانی پیرۆزا دەفەرمێ ویحرم علیهم الخبائث، هەر شتێک پیس بێ خوا حرامی کردووە. جگەرە پیسە یا پیس نییە؟ زیان بەخشە یا زیان بەخش نییە؟ بێگومان هەر شتێک پیس بێ لە ئیسلامدا حرامە. لەوانەیە کەسێکی ئیمان زەعیف و بێ عیلم بڵێ باشە خۆ لە قورئانا باسی جگەرە نەکراوە، بۆچی دەڵێ حەرامە؟ منیش دەڵێم لە قورئانی پیرۆزا باسی مادە هۆشبەرەکان نەکراوە، بە چی بەڵگەیەک تۆ دەڵێی تلیاک و حەشیش و نازانم چی حەرامە؟ نە لە قورئان باس کراوە نە لە حەدیسە. باسی ئەم خواردنانەی ئەمڕۆ دەیخۆین زۆربەی باسی برنج لە قورئانا کراوە، لە حەدیسا کراوە؟ برنج حەڵاڵە؟ ئینسان ئەگەر تێگەشتوو بێ ئەو قسانە ناکا. خوای گەورە قاعیدەی داناوە، هەر شتێک پاک بێ حەڵاڵە، هەر شتێک پیس بێ حەرامە. ئیتر پێویست ناکە ناوی هەموو شتێ بوترێ. هەر دڕندەیەک گیانلەبەرێک کەڵبەی هەبێ گۆشتی حەرامە، پێویست ناکا ناوی شێر و پڵنگ و فڵان بوترێ. تەواو ئەمە قاعیدەیەکە دانراوە. خوای گەورە شتی پیسی حەرام کردووە. کەواتە ئاگەدار بە، باسی جگەرە نەکراوە، باسی تلیاکیش نەکراوە، هەردووکیان حەرامن، بەڵام ناڵێم وەکو یەکوان تاوانەکەی، بەڵام ئاگاداری خۆمان بین. چۆن حەڵاڵ دەبێت جگەرەیەک، نێرگەلەیەک، vape ێک کە سەبەبێکی ڕئیسیە بۆ نەخۆشی شێرپەنجە، نەخۆشی دڵ، نەخۆشی سیەکان، نەخۆشی خوێن؟ چۆن حەڵاڵ دەبێت نێرگەلەیەک کە دکتۆرەکان، مە قسەی منە، قسەی دکتۆرە، چونکە ئیشی ئەوانە، دکتۆرەکان دەڵێن 40 دەقە جگەر ئەگەر نێرگەلە بکێشی وەکو وایە پێنج پاکەت 100 جگەرت خواردبێ. واتە 40 دەقە نێرگەلە کێشان زەرەر و زیانی 100 جگەرە خواردنی هەیە. وە کاتێک من چۆن دەڵێم vape حەڵاڵە لە کاتێکا زانکۆیەکی ئەمریکی لە کالیفۆرنیا دەڵێت خواردنی یەک vape ێک، یەک جار vape، گەنجەکان دەزانن چییە، لە زەرەر و زیانە مقابلی 20 پاکەت جگەرەیە، واتە 400 جگەرە. کە کاتێک گەنجێکی بەڕێز دەڵێ من موسەقەفم ئەمە زەرەری کەمترە، یەک vape ێ دەکێشێ وەکو وایە 400 جگەرەی کێشابێت. ئەمە قسەی دکتۆرەکانی ئەمریکایە، قسەی من نییە. شتێک ئاوا بێ چۆن حەڵاڵە؟ مامۆستای ئاینی وتی حەڵاڵە ڕاست ناکات، مامۆستای ئاینی خواردی غەڵەتە، تاوانبار و حەرام خۆرە، چونکە خوا هەموو شتێکی پیسی حەرام کردووە. کەواتە ئاگادار بە، لە خوا بترسە. خوا بۆتی حەرام کردووە شتی پیس، ئیتر پێویست ناکە بڵێ مامۆستا فڵان بۆ واکا بۆ ئەیخوات.